لە کۆندا ئەسپ و عارەبانە یەکێک بوو لە نەریتە جوانەکانی جەژن. لە ئێستاشەوە لە هەندێک گەڕەک ماوە. هاوکارمان سەرکۆ لە یەکێک لە گەڕەکە کۆنەکانی شاری سلێمانییە، دەمانەوێت ئەم نەریتە، زیندوێتی ئەم نەریتە بە هاوڵاتیانمان بناسێنینەوە یان پیشان بەینەوە. سەرکۆ سڵاوت لێبێت، دێمەوە لای تۆ جارێکی جەژن پیرۆز بێت. لە چ گەڕەکێکی ئەم نەریتە تا چەند بەردەوامە؟ هەستەکەی ئێستاش منداڵانی ئێمە، کەسانێکی ئێمە پێیان خۆشە گەشتێک بە ئەسپ و عارەبانە بکەن. بەڵێ ئاری لانا جارێکی تر سڵاوتان لێبێ من ئێسا لە گەڕەکی جوولەکانم لە شاری سلەیمانی کابینی وەکو خۆشە ئاماژە پێ ئەسپ و عەربانە هەر نەریتێکی کۆن بووە و لە بۆنەکانە زۆر بەکاراتووە و زۆربەی کاتیش لە هاوسەرگیری بووکوزاوای بەکاراتەوە بە ناو شارا سوڕاوەتەوە خەڵکانیش بە چەپڵەلێیان و بە دڵخۆشیەوە لەگەڵیان ڕۆشتوون جا من ئەمڕۆ لەم لە گەڕەکی جوولەکان لەگەڵ کاک حەیدەر و کاکە حەمەیە پیاسەیەک ئەکەین ئەو سامانوە چین بۆ جەژنەکە ئەچین بۆ جەژنەکە بۆ لای مناڵان لەوێ جۆلانە و چەق و فەلەق و قەرەباڵغیکی زۆرە جا من ئەڕۆمە لای میوانەکانم وم لەوێ کۆمەڵێک گفتوگۆکەین و باسی ئەم نەریتەشەکەین کە چۆن لە باو باپیرانمانەوە هەتا ئێستاش بەردەوامی هەیە لە جەژنەکانە ئێستا مناڵێکی زۆر لە من کۆبوونەوە وتیان وتم چم بۆ جەژنەکەەوە منی ژێم بۆ ئەوێ ئێستا ڕۆم لەگەڵ میوانەکانما کاک حەیدەر سڵاو لێ بێ سڵاو لە تۆش بەڕێز جەژنی پیرۆز جەژن لە ئێوەش پیرۆز بێ ئەمڕۆ لەگەڵمانا بمان بە بۆ جەژنەکە سەرچاو باشە سپاس سڵاو کاکە حەمە ئەحواڵ چۆنە جەژنی پیرۆز بێ خوا مبارەکی کا لە هەموو لایە خوا مبارەکی کا زۆر زۆر لە سپاس ستافەکەتان لە کوردسات لە حەرەسەکەی ئەمەنگە جەژنتان پیرۆز بێ تێگەی پڕ بە دڵ چونکە بەڕاستی بەڕاستی ئێوە شایستەی هەموو پیرۆزباییەکن هەموو خۆشەویستیەکە ئیسا کاکە ئاری ئەوان لە ستۆدیۆن لەگەڵ کاک کاروان و ئەوان من لێرەوە پیرۆزباییەکی گەرمیان ئاڕاستە ئەکەم خاستەن جەماعەتی مۆزیک کە ئیستا لەوێن پیرۆزباییان لێ ئەکەم و چاویان ماچ ئەکەم یەعنی کاکە سەرکۆ گیان من بەڕاستی دوێنێ کە پێیان وتم پێخۆشحاڵ بووم کە پێتان وتم و دایم ئیستعدادم تیایە لە خزمەتتا بم لە خزمەتی کورساتا بم بە خۆشحاڵیشەوە. ئێمەش سوپاسی تۆ ئەکەین کاکە حەمە گیان. کاک حەیدەر گیان با بکەوینە ڕێ بڕۆین بەرەو جەژنەکە. فەرموو. کاکە حەمە گیان ئەمە هەر لە کۆنەوە ئێمە باسی ئەم نەریتەمان کردووە کە ئەسپ و عەرەبانە بەکار هاتووە لە بۆنەکانا لە زۆربەی خۆشیەکانا و زۆر کات بۆ گواستنەوەی خەڵکانێک بەکار هاتووە ئێستا ئێمەش لە جەژناین و ئەڕۆین بەرەو جەژنەکە بۆ لای مناڵەکانیش ئەمە تا چەند ئەم نەریتە لە لای خۆمان بەردەوامی هەیە؟ کاک سەرکۆ بەوەی ئەم برادەرەوە کە ئێستا باسی خۆی کرد لە پێش مێژووی ئەمانیشا ئەم عەرەبانەیە هەرە بەڵێ ئەڵێ باو و باپیرمەوە بۆمان ماوەتەوە جارێ ئەوەی کە من بزانم یەکێ لە عەرەبانە هەرە کۆنەکان دوو ئەسپی کە پێ وترێ لێالی ینی شەو تێگەی ئەوە یەکێ بوو لە مەڵکەنی ناوی مام سەلیم بوو لە جێژنەکەی مەڵکەنی جارێ ئەو جێژنەی لە مەڵکەنیا هەبوو لە ئی شوێنشکان چکە سلێمانی بچووک بوو وەکو تەمەنی خۆم ئەیڵێم چوارباخ بووە، شەقام بووە، کانێسکان بووە، سابڵکەران بووە، مەڵکەنی بووە. ئینجا ئەم نەوعە کارانەش کە ئەم پیاوانە کردوویانە بەڕاستی عەرەبانەی دوو ئەسپییە بوو، عەرەبانەی تریشقە بوو، عەرەبانەی تریشقە یەک ئەسپی بوو، هەر عەینەن شت مناڵ سەرەکەوتە سەری. ئەمە ئەمە دوو ئەسپێش تێگەی هەر خەڵک سەرەکەوت، بەس ئەمە جێژنە و جێژن زیاتر مناڵ سەرەکەوتەیەکەی پێیان خۆش بوو لەگەڵ ئەوەشا عەرەبانەی کەشمان هەبوو سێنەوە عەرەبانەمان هەبوو جارێ بەردی مەڵکەنی مەجموعەیە کەسایەتی مەڵکەنی بوو کەوا کەوا بەردی مەڵکەنیانە گوێزایە ئەمە عەرەبانانە کەوا ئێستا هەت لە کەساتەکان من چوون بۆ مقابلەی کەسایەتیەکی مەڵکەنی کۆن ناوی مامە خالە بوو ئێستا کەوتووە لە جێگایە جا ئەو نەختێ باسی بەردی مەڵکەنی بۆ کردم و عەرەبانەکانی بۆ کردم عەرەبانەکانیش ئەو کاتە ئەوەی کە بەردی مەڵکەنیان پێ نا دوو تای گەورەی لە ژێرا بوو ئینجا عەرەبانەکەش ئاسن بوو کە ئاسن بوو لەوێ لە کانە بەردەکان بەردەکانیان ئەهێنا تەقریبەن تەقریبەن چوار بەرد ئەو پەڕەکەی یا سێ بەردیان تێکرد ئەیان هێنا چونکە ئەو بەردی مەڵکەنێ لە خاکە کە دەریان هێنا نەرم بوو کە هەوای کە هەوا لێ ئەیا ئەو بەردە ڕەقە بوو ئەمە یەکێ لەو عەرەبانانە عەرەبانی ئەمەی کە پێڵێن نیشەو ئەمە دوو ئەسپی بوو ئێستا کردویانە بە یەک ئەسپ تێگەی جاران دوو ئەسپی بوو ئینجا نەوعێکی کەشمان هەیە سێ تەینی تریشقە ئەوجا ئەوانیش لە مەیانی ماستەکە ئەوەستان هەرچی بارێ شتێک هەبوایە تێگەی بەو عەرەبانە یەک ئەسپێ ئەیان گوێزایە بەم لاو بەلای حەتا ماڵانیش مەسەلە زۆرینەی ماڵ لەو وەختە کە ئین بوو. ماڵیشیان پێ گوێزایەوە تێگەی ئەمە مەسەلەی عەرەبانەکان ئینجا جێژنەکانیش یەکەم جێژن بڵێن کە ئێمە هینی ئەو کاتی ئێمە سەرچاوەی سەرچاوەی جێژنەکە مەڵکەنی بوو مەڵکەنیش هەموو شتێکی تیا بوو بابەتی مناڵ ئێستا ئەوەی ئێستاشی بینی کاکە حەماوە گەشتینە ئێرە جەژنەکەی تر جۆلانە و مناڵێکی زۆر و کۆمەڵێ ئەسپ و عەربانی کەش لێرە ئامادەن کە خەڵکانی کە سەرکەون ئەمە لێرەی بینی کە مناڵێکی زۆر لێرە کۆبۆتەوە خۆشی خۆیان دەرەبڕن بۆی کە بتوانن بتوانن بەشداری کەن لە جەژنەکەیە من ئێستا دڵخۆشم کە ئەبینم خەڵکانێکی زۆر مناڵانی زۆر بە جۆش و خرۆشەوە بە جڵی ئاڵەواڵاوە کاکە حەمە گەر بێ لەگەمە هەموان هاتوونەتە ئێرە لێرە کۆمەڵە یاری لێیە کار لە کۆنەوە ئەم یاریانەمان ئێمە بەکارهێناوە بۆی کە بتوانین دڵخۆشی خۆمانی تیا دەرببڕین. کاکە حەمە ئەم شوێنانەی کە لە هەموو کۆڵانەکانی شاری سلێمانی دایم شوێنێ جیاکرابووەوە پێیانەوە شوێنی جەژنەکە ئەمە مناڵان چۆن کۆبوون؟ کاکە سەرکۆ بەڕاستی ئێستا ئەم جێژنەی کە لێرە هەیە ئەو وەختە زەمانی ئێمە بەڕاستی جۆلانە هەموو بە تەختە دروست کرابوو کورسی کورسی بە تەختە چەقەڵ هەمووی بە تەختە دروست کراوە بەس بەداخەوە ئێستا مناڵ تۆزێک گوێی نایەتێ هەمووی بە ئاسن دروست کراوە ئەوە تا قسمێکیان مناڵیشی لەسەر نیە بۆ ئیتر ئێستا حالیەن گەرمە ما مناڵانیش بەرگەی ئەو ئاسنە ناگرن تێگەی بەس جاری جاران بەڕاستی هەموو هەموو شتەکان فەرقی هەبوو هەموو شتەکان فەرقی هەبوو یعنی کورسی کورسی هەبوو ئەو وەختە یەکێکی لەو کەسانە کە جۆلانەی هەبوو لە مەڵکەنیا ماڵی مام سایەق بوو بەناوبانگە یانی هەموو کەسێ ئەزانێ ماڵی مام سایەق کە کورسی کورسیان هەبوو جۆلانیان هەبوو ئینجا دووەم کەسیش لە گەڕەکی شێخان لای ئاماری ئێستا لای ئاماری ئێستا یەک جۆلانی هەبوو ئەی عاید بە گەڕەکی شێخان بوو تێگەی لە گەڕەکی شێخان بوو ئەو وەختە یعنی لە هەموو شوێنێک نەبوو تێگەی لە جولەکان نەبوو لێرە هەر نەبوو ئیلا تەنها لە کوێ هەبووە؟ لە گەڕەکی شێخان هەبوو، لە مەڵکەنی هەبوو، ئەو وەختە هەموو ئەم یاریانەی تیا بوو، بگرە بە زیایشەوە ئەم یاریانە هەبوو، بە چی بوو؟ ئەو وەختە هەمووی تەختە بوو. زۆر باشە ئاوەرە کوڕە قۆزەکەت وەری لامانەوە جەژنی پیرۆز بێ. جەژنی تۆش پیرۆز. ئەمڕۆ بە قورعان ناتوانم قسە کەم. ئەمڕۆ چی یاریەکە کردووە بەس بۆم باس کە. وەڵا یاریم نەکردووە. یاریم نەکردووە ئەی کەی دەست پێ. نەوەڵا هەمووی داخراوە کاکە. ئاخر لەبەرەوەی گەرمە لەبەرەوەی ئەوانەی لە ئێوارەیە بیکەنەوە بۆی فێنک بێ باشە جەژنتان پیرۆز بێ جەژنی ئێوەش پیرۆز بێ. کاکە حەمە ئەوەی کە زۆر جار ئەوسا گرنگیان پێیە کۆمەڵێک لەم یاریانە بوو ئەنجام یاریانە زۆریشی بەگەر بینە ناوە زۆریشی بەدار دروست کرابوو هەمووی بەدار دروست کرابوو بەڵێ دانەیەکی تیا نییە بڵێ ئەوە جۆلانیە بەدار دروست کراوە کورسی کورسی ماین چەقەڵ هەمووی بە گوریسی ئەستوری بەسرا بوو جۆلانەکە لەباتی ئەو شیشە بێ ئەو بە گوریس بەسراوبوو گوریسی ئەستوور ناوەکەی مەسەلا دوان ئەم سەرۆسەر گوژمیان لێ ئەیا یەکێکیش لە ناوەڕاستا دانیشت تێگەی یعنی ئەوە سێرەکەی کەمتر بوو لەبەرەوە گوشم لێ نا ئەو وەختە بەڕاستی زۆر زۆر جەژنەکە خۆشتر بوو مناڵان زۆر جوانیان پێ خۆش بوو ئەو مام سەلیمەی کە من باسی ئەکەم لە مەڵکەنیەوە بۆ بەردێکی سەرا مناڵی سەر ئەخست ئەی هێنا و ئەیبرد یا مەسەلا سەیارەی کۆنمان هەبوو پیکابە کۆنەکان تێگەی ئەوانەش مەسەلا ئەیان بردن ئەیان هێنان ئەو بۆ شوێنە دوورەکان بوو مەسەلا بۆ بەختیاری بۆ گەڕەکی بەختیاری و بۆ لای قلیاسان بوو ئەمانە پڕی ئەکرد لە مناڵ لەو سەری ئەی هێنانەوە بۆ مەڵکەنی ئینجا یاریەکانیش یاریەکان زۆر خۆش بوو مەسەلا بیرەوەری ئێمە کاشیان دانابوو کاشیان دانابوو دە فلسی هەڵڵایە یا پێنج فلسی هەڵڵایە بە لەناو قاپەکە بوەستایە تێگەی تۆ دووقات پارەکە وەرەگە ڕمیان دانابوو ڕمی ڕمی ئەیانگرتە ڕەقەمەکان ئەگەر بدا لە زۆرترین ڕەقەم بە قوترین ڕەقەم پارەی زیاوە وەرەگرت تێگەی ئەو سانە زۆر زۆر خۆش بوو هەرچی یاری هەبوو هەر ئەو سەردەمە خۆش بوو بەڕاستی بینی ئێستا ئەم هەموو مناڵە جوانە لێرە لێرە و لێمان کۆبوونەتەوە هەموویان بۆ خۆشی خۆیان کاکە سەرکۆ دنیاکە گۆڕاوە ئێستا ئەم مناڵانەی ئێستا ئەیبینی ئێستا شوێنێک هەیە ئەویش مناڵ پارێزە مناڵ پارێزە ئێستا هەموو مناڵانی سلێمانی گرتووەتە خۆ کۆمەڵی یاری تیا کۆمەڵی شتی هونەری تیا ئەم مناڵانە کە ئێستا لە کاتی لە کاتێکا کە مەکتەب نابێ هەموو ئەچنە ئەو شوێنە کۆمەڵی یاری خۆشی تایە مناڵ پارێزە. فێر هینی مناڵان هەمووی ئەچێتە ئەوێ. ئینجا لەم دیویشەوە سەنتەری ڕۆشنبیری سەلامان هەیە، عەینەن شت ئەو مناڵانەی کە گەورە بوون ئێستا ئەچنە ئەو سەنتەرە شوێنێکی ئەدەبیاتە، تێگەی شوێنێکی ڕۆشنبیرییە، حەتتا حەتتا من کۆمەڵێ وێنەم داناوە ی ناودارەکانی شاری سلێمانی زیاد لە 500 وێنەم داناوە لە ماڵی سۆفی کەریم هەر ئەو کەسایەتیانە هەر ئەو مناڵانن کە وەختی خۆی گەورە بوون ئێستا من بۆ مێژوو هەر هەمویان ئەوەشی کە کۆچی کردووە هەرچی هونەرمەند هەیە تێگەی کە کۆچی کردووە لە پێشانگاکە دامناوە بە ئێوەشەوە بە ئێوەشەوە حەبە تابلۆم داناوە حەبە تابلۆکە ئینجا لەسەر سنگیشتانم نووسیوە بە بۆنەی کۆچی دوای هەواڵ مام جەلالەوە بۆ ئەو دێڕەم کە نووسیوە هەچ کەسێ دێ باشە کاکە سەرکۆ خۆ گەنجە مە کەی کەساتێ نەخێر بۆ نەمنووسیوە بۆ هەواڵ مام جەلال لەسەر تابلۆکەم نووسیوە بە بۆنەی کۆچی هەواڵ مام جەلالەوە ئەم کەسایەتێ ئەم بەرگە ڕەشە بەرقەکە تۆ ئەو کاتەش بۆ هەواڵ مام جەلال جلی ڕەشی لەبەرایە هەر هەموویانم داناوە ئێستا وردە وردە ئەوانە لابەم شتی تازەتر ئەخەمە ناوی. ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین و پێمان خۆش بووە لە رێشەوە لە کۆڵانی جولەکان و هاتین ئەم جەژنە لای مناڵە ئازیزانە من زۆر دڵخۆش بووم کە بینی من کە ئەمان بە دڵخۆشیەوە لێرە کۆبوونەتەوە ئێستا لەبەرەوەی تۆزێ کەشەوەکە گەرمە لەبەرەوە زۆرتر یاریەکان بەکار نایەنن بەڵام ئەوەی کەی بینین ئەگەر هاوکارم کاک ڕێباز لەگەڵمان بێ ئەبینی لێشەوە چەندین شتی کە تازە دانراوە بۆی کە بە شێوەیەک مناڵان خۆشی خۆیان دەرببڕن. من لێرەوە جەژنە پیرۆزە لەوە لە هەمووتانەکەم، هیوادارم خۆش بێت.